دەستیم بە سازدانی چەند سیمینارێک چەند وەرکشۆپێک و چەند چالاکێکی مەیدانی لە ژێرناوشتنی ڕۆڵی ئافرەت لە پاراستنی ژینگە کە ئافرەتی هوشیار واتە ژینگەیەکی تەندروست و کۆمەڵگایەکی هوشیار لێرە فۆکس دەخەینە سەر ژینگە و بەکارنەهێنانی مادەی پلاستیک و نایلۆن لەبەر ئەوەی مادەی پلاستیک و نایلۆن زەرەر و زیانێکی زۆری هەیە لە بۆ تاک لە بۆ تەندروستی تاک و پیسبوونی ژینگە هەروەها دەتوانین بڵێین کە پەیوەندێکی ڕاستە خۆی بە تەندروستی مرۆڤەوە هەیە لەبەر ئێمە ئامان زمان ئەو کە بەکارنەهێنانی پلاستیک و بەکارنەهێنانی مادەی نایلۆن وەکو کەلتورێک لێ بکەین لە کوردستان لەبەرەوەی ئێمە هەوڵ دەدەین کە تاک ڕۆشنبیر بیت و تاک هوشیار بکەینەوە لەم بوارەدا بە تایبەتی ئافرەت لەبەر ئەوەی ئافرەت ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە لە پاراستنی ژینگە و بەکارنەهێنانی پلاستیک و نایلۆن.